هەموو ساڵە بەخۆشی. زەنگ لێدان، زەنگ لێدان، وا سەری ساڵە، خۆشییە و ئاهەنگی گەورە و مناڵە. هەی! Dashing through the snow in a one horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. گەورە و مناڵە. هەی! زەنگ لێدان، زەنگ لێدان، وا سەری ساڵە. ئامادەبانی خۆشەویست، بەناوی قوتابخانەی مولانا شاری نێودەوڵەتی لە قۆناغی یەکەم. چۆن وا دەڵێیت؟ من ئێستا بۆت دەسەلمێنم، بۆت باس دەکەم گرنگی ئەم دوو بابەتە. جا ئەو وا دەڵێت من ئێستا بۆت باس دەکەم گرنگی ئەم دوو. قوتابخانەی مەولانا خالید بۆ قۆناغی یەک بۆ نۆ ئەم فیستیڤاڵەی ساز کردووە لە ژێر دروشمی لە شەوەزەنگی تاریکدا ڕووناکی زانست بەردەوامە. پەیامێکە ئەیگەینن بە دەوروبەری خۆمان، بە هەموو لایەک، بە لایەنە سیاسییەکان، بە وڵاتانی دراوسێ ئەڵێن لەناو شەڕ و قەیرانی داراییە، مامۆستا خۆڕاگرە، قوتابی خۆڕاگرە، ئەتوانێت چەندان چالاکی جۆراوجۆر بە شێوەی ساڵانی ڕابردوو پێشکەش بکات. چالاکیان خۆیان لە چالاکی وەرزشی و هونەری و شانۆگەری و شیعر و چالاکی جیاجیا دەبینێتەوە. ئەم کارە تیمی پەرەپێدانی قوتابخانە هەستاوە، بە تایبەت توێژەری کۆمەڵایەتی و چەند مامۆستایەکی خەمخۆر لەم قوتابخانەدا. مامۆستا بێگومان ئەو ڕێنمایانە ئەیەن بە قوتابیەکان، بامزانی خۆتان وەکو مامۆستا هەموومان ئەزانین لەم بارو زروفەیە چیت هەیە پەیامێک بۆ مامۆستایان و ئەبینیت بەردەوام لە کاری خۆیان بەردەوام و بگرە کارەکانیشیان ڕۆژ بە ڕۆژ جوانترەکەن، یەکێک لەو کارە جوانانە ئەمەی ئێوەیە کە بیر لە پاڵی خوێندنەکە و دەوامی فەرمی خۆشیانە کارە هونەریەکانیشیان بەردەوامە پێشکەشی قوتابیان و خوێندکارانی ئەکەن. بەڵێ هەڵبەتە هەموو کۆمەڵگایەک چرایەکی ڕووناکی ئەکاتەوە، مامۆستاش ئەو چرایەیە کەوا کۆمەڵگا ڕووناک ئەکاتەوە. لە دێر زەمانەوە تا ئەمڕۆ کارێکی بەدیهی و بەڵگەنەویستە کە مامۆستا خۆڕاگر بووە، وێڕای قەیرانەکان، وێڕای نەبوونی مووچە توانیویەتی پێشمەرگە ئاسا لەناو پۆلە خۆڕاگر بێت، پەیامێکی پەروەردەیی جوان بە کۆمەڵگەی کوردستان و هاوکات نەوەی دواڕۆژ پێشکەش بکات. لێراوە من داخوازم لە هەموو مامۆستایان دان بە خۆیانا بگرن، پەیامی زانستی و پەروەردەیی خۆیان بگەیەنن بە کۆمەڵ بە نەوەی دواڕۆژ، ئەم قوتابیانەی کە ئەمڕۆ لە بەردەستمانن سەرکردە و ئایندەی گەلەکەمانن. مەبەستمان ئەوەیە هەموو ساڵێک هەموو قوتابخانەیەک ئەگەر چالاکیەکی هەبێت بە بۆنەیەک بە لە ساڵیادێک پێشکەشی قوتابیەکانی کا و پێشکەشی بەڕێوبەراتی پەروەردە و باوک و دایکی قوتابیەکانی بکا، چونکە حەزەکەن هەموو دایک و باوکێک حەزەکا بزانێ مناڵەکەی تا چەند پەروەردەی یەعنی لەگەڵ هونەرە تێکەڵاوی هونەرە، ئێمەش بەشداریمان کرد بە چەند گۆرانییەک و چەند پارچە شیعرێک و یەک دوو شانۆگەری پەروەردەیی بۆ مناڵەکانیش و بۆ میوانە بەڕێزەکانیش. بەڵێ هەموو کاتێ هونەر ئەتوانێت وەکو چەکێ بەکار بێت بەرامبەر دوژمن، بەرامبەر ناحەزان، چونکە ئەو پێشمەرگە قارەمانەکانمان هەرچەنە لە سەنگەرەکانان بە چەک شەڕەکەن، ئێمەش ئەتوانین لێرە بە قەڵەم، بە زانست، بە هونەر، بە پەروەردە ئێمەش لەگەڵ قوتابیەکانمانا و لەگەڵ پێشمەرگە قارەمانەکانمان بەرگری لە خاک و وڵاتەکەمان بکەین.